یەکەمین فێستیڤاڵی دەروازەی سلێمانی و کۆزانین ژمارەیەکی زۆر لە هونەرمەندان، لە موزیسیانان بەرهەمە جوانەکانی خۆیان پێشکەش کرد. ئەم شەویش هونەرمەندێکی زۆر ئەزیز و خۆشەویستمان لەگەڵا کە یەکێک بوو لە ئەستێرەکانی کورد ئایدڵ، ئەویش بەڕێز غەزەل مستەفایە کە ئەمڕۆ بە دەنگە خۆشەکەی هەموو ئامادەبووانی فێستیڤاڵی دەروازەی سلێمانی سەرسام کردووە. ئێمە دەمانەوێت بچینە لای غەزەل مستەفا. سڵاو خاتوو غەزەل، یان چۆنی؟ سڵاو بۆ تۆ سۆنیا خان، زۆر زۆر سپاس، باشم، زۆر خۆشحاڵم کە لە خزمەتاندام ئەمڕۆ، یەکێک لە بەشداربووانی ئەم فستیواڵم. زۆر سپاسی کاناڵی کوردسات دەکەم کە هەموو کات بە بەرنامە جوانەکانیان دڵی خەڵکی خۆش دەکەن. زۆر زۆر خۆشحاڵم لە خزمەتاندام. زۆر خۆشحاڵین. پێمان بڵێت بۆ ئەمڕۆ بۆ تایبەت بە فێستیڤاڵەکە غەزەل مستەفا چی ئامادە کردووە؟ وەڵایی چەند گۆرانیەکی فولکلۆری زۆر جوانمان ئامادە کردووە لەگەڵ ئەم گروپە جوانە. هیوادارم کە بە دڵی هەموو لایەک بوو بێت و خەڵک یادگاری زۆر جوانی لەگەڵ دروست بکە. بوونی هاتووی سەردانی فیستیڤاڵەکە و کرۆ پێم وابێ یاپراخی گەڵامێویشت تاقی کردەوە. دەست خۆش، زۆر تایبەت بوو، بە جدی تامی یاپراغی دایکمی لێ دەهات. زۆر خۆش بوو، دەست خۆش. وەکو هونەرمەندێک تا چەند ئەم چالاکیانە، تا چەند ئەم فێستیڤاڵانە بە گرنگە زانی تاوەکو خەڵک کاتێکی خۆش بەسەر بەرێ؟ وەڵاهی ئەم شتانە لای خۆمان ئەم شتانە نییە، بەس بۆ من زۆر زۆر جیاوازە کە بە تایبەت لەم فستیواڵانە هەوادارەکانم لێرە دەبینم، زۆر بۆ من دڵخۆشیەوە، شتێکی زۆر جیاواز و جوانە و پێویستە یعنی هەموو ساڵە ئەوە بکرێت و بەڕای من شتێکی زۆر زۆر جوان کردوە. دەست خۆش، مەمنون. من ئەم چاوپێکەوتنە بە دەرفەتە زانم تاوەکو لە نوێترین کارەکانی تۆ بپرسم، غەزەل مستەفا چ پلان و پرۆژەیەکی هونەری نوێی هەیە؟ وەڵاهی پرۆژەی زۆر جوانمان لەبەردەستە، ئیشی زۆر جوانمان هەیە کە بە زووترین کات قەرارەکە پەخشی کەینەوە. گۆرانی شادمان هەیە، گۆرانی تازەی پاپی زۆر جوانمان داناوە، هیوادارم کە لە چەند مانگی داهاتوودا بتوانین پەخشی کەینەوە بە دڵی هەوادارەکانمان بێت. لە ماوەی ڕابردوو غەزەل مستەفا پارچە ڤیدیۆیەکی بڵاو کردەوە کە کۆپلەیە گۆرانی بادینی ئەڵێ. من ویستم لەسەر ئەوە چاوپێکەوتن لەگەڵ کەم، بەس دەرفەت نەبوو، سەرقاڵی ئامادەکردنی ڤیدیۆ کلیپێ بووین. تا چەند پێت خۆشە بتوانین لە داهاتووە گۆرانیەکی تایبەت بە خۆت هەبێ بە شێوەزاری بادینی؟ وەڵاهی گۆرانیە بادینیەکان لای من بەڕاستی تایبەت و جوانن و هەموو کات حەزم کردووە مەسەلەن بە ستایلێکی جیاواز بیڵێمەوە و زۆر موعجیبی دەنگی خاتوونە بادینیەکانم، بەڕاستی دەنگیان زۆر زۆر جوانە لای من و ئەو بە ئەوەندەش کە توانیومە بەڕاستی بە شێوازێکی جوان پێشکێشی خەڵکم کردوتەوە و بەڕاستی لای من گۆرانیەکانیان جوانە. هەز دەکەم پلانێکیشمان هەیە، هەز دەکەم بەم زوانە ئیشاڵڵا. زۆر سپاسی کوردسات مەگەزین دەکەم و کاناڵی کوردسات کە هەموو کات پاڵپشتی هونەرمەندانە. زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لێرەم و بە زووترین کات چاوەڕێی نوێترین بەرهەمەکان، جوانترین بەرهەمەکانی غەزەل مستەفا بم.